دوێنێ ئاگادارن وەکو وەزارەتی پەروەردە بڕیارماندا سەرجەم ناوەندەکانی خوێندن دەقیقەیەکی ڕێزێنان هەبێ بۆ جانی پاشی هەموو 15 شەهیدی کە لە ئەنجامی ئەو کارەساتە ناخەژێنەی پارێزگای سلێمانی کە 7 مانگ ڕوویدا جانیان لەدەستدا و لە نێوشانە مامۆسایەک و ژمارەیەک قوتابی و خوێندکار هەبوو ئەمڕۆ ئەم ناوەندە دیاریکراوە وەکو یەکێک لە ناوەندەکان بۆ ڕێزێنان لە هەر 15 شەهیدەکە